ئاسانترین و بێ کێشەترین کاری ئینتەرنێتە. لێرانە تەنها پێویستە لەسەر ئەو بازنە ڕەشەی هاوڕێیان هەر وەکو ئەبینن start هەیە، لێرانە کلیک لەسەر start ی ئەکەی و هەر 6 سەعات جارێک تۆ ئەتوانی 250 دانە دراوی ئەلکتڕۆنی TC بەدەست بهێنی و هەروەها لێرانە لە خوارەوە باڵانسی خۆت پێشانەدە کە تاکو ئێستا چەند بەدەستت هێناوە و هەروەها باڵانسی هاوڕێکانت، واتە ئەو کەسانەی کە دێن بە لینکی تو ناونووسی نەکەن، کاتێک کە بە لینکی تو ناونووسی نەکەن 500 دانە لەو دراوەی ئەم app ەت ئەدەتێ. واتە بۆ هەر referral ێک 500 دانەت ئەدەتێ و لە سەرەوە کۆی گشتی ئەو دراوەی کە بەدەست تێناوە پێشانت ئەدەوە لێرانە کاتێ کە گەشتیە 30,000 دراوی wallet ەکەت ئەدەتێ و ئەتوانی دراوەکەی ڕابکێشی لێرانە لە لای چەپی وێبسایتەکە ئەچیتە سەر ئەو بەشەی. بە ناوی خوا سلاو هاوڕێیان هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ان شاءاللە. بەڕێزان دیسانەوە منی هاتمەوین لە خزمەت ئێوە بۆ پێشکەش کردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت و ئەو بەڕێزانەی کە یەکەم جارە ئەو channel ە ئەبینن لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە تۆ ئەتوانی بێ بەرامبەر دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنی. بۆ ئەوەی تۆ هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەیت کە من بڵاویانەکەمەوە channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنیشتیش چالاک بکە بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە و تۆ یەکەم کەس بی کە بێیت و بەشداریان تێدا بکەی و قازانج بکەی. بەلێ هاوڕێنم هەر وەکو لە بیداتی ڤیدیۆکەتان بینی کە ئەمڕۆش app ێکی مۆبایل بە ئێوە ناسێنم کە ئێوە ئەتوانن هەر 6 سەعات جارێک 250 دانە دراوی ئەلکتڕۆنی بەدەست بهێنن بۆ هەر referral ێکیش ئێوە ئەتوانن 500 دانە لەو دراوی ئەلکتڕۆنیای بەدەست بهێنن. بۆ بەشداریکردن لەم app ەی هاوڕێیان من لینکێکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە لە description ی یوتیوب کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکەی ئەکەن دێنە ئەو سەفحەیە. بەڕێزانم پێش ئەوەی بچین ناونووسین لەم app ەی بکەین هەروەکو ئەبینن ڕوتبەی ئەم app ە لە گوگل پلەی 4.2 ڕوتبەیەکی زۆر باشە واتە خەلکەکی زۆر ئەو app ەی download کردووە و بەکاری دێنیت. ئەم app ە هاوڕێیان کاتێک کە کلیک لەسەر لینکەکەی ئەکەم دێنە ئەو سەفحەیە لێرانە install هەیە بەرنامەکە install ەکەی کەمێک چاوەڕێکەین تاکو بەرنامەکە install ئەبێ لە ناو مۆبایلەکەم ئازیزان و دواتر پێتان ئەرێم کە چۆن ئەتوانن لەم app ەی دراوی ئەلکترۆنی بەدەست بهێنن. بەلێ ئازیزان هەر وەکو ئەبینن لێرانە بەرنامەکەم download کرد لێرانە open هەیە کلیک لەسەر open یەکەی کەمێک چاوەڕێکەین تاکو بەرنامەکە چالاک هەبێ. بەلێ ئازیزان هەر وەکو ئەبینن لێرانە تۆ ئەتوانی لە ڕێی گوگێلەوە واتە جیمەیلەوە ناونووسین بکەی کە ناونووسینەکە زۆر ئاسانە لێرانە کلیک لەسەر گوگێل یەکەی هەروەکو هەموو بارنامەکانی تر بەڕێزانم کە ناونووسینەکەین لەم app ەش هەر بەم شێوەیە ناونووسینەکەی لێرانە کاتێک کە کلیک لەسەر گوگێلت کرد لێرانە جیمەیلەکی ئەدەیتێ ناو جیمەیلە یەدەمێ هاوڕێیان تەنها پێویستە جیمەیلەکەت بدایتێ و هەروەها لێرانە کەمێک چاوەڕێەکەین هەروەکو ئەبینن من ئێستا هاتمە ناو ئەم app ەی. پێشەوەی بچینە سەر ئەم بارنامەیە هاوشێوەی ئەو بارنامەی هەروەکو ئاگادارن کە من زۆر لە ناو channel ام داناوە بۆ نمونە Bee Network، Eagle Network و هەروەها Alpha Network ە کە ئێوە ئەتوانن بێ بەرامبەر دراوی ئەلکتڕۆنی بەدەست بهێنن. جیاوازی ئەم app ە ئەوەیە کە ئێوە هەر 6 سەعات جارێک ئەتوانن لێرانە بێن کلیک لەسەر ئەو بازنە ڕەشە بکەن و دراوی ئەلکتڕۆنی بەدەست بهێنن بەڵام لە app ەکانی تر ئێوە 24 سەعات جارێک ئەتوانن کلیک لەسەریان بکەن و دراوەکان بەدەست بهێنن. کام app انە بەڕێزانم هێشتا نەهاتینە ناو coin market ی بەڵام ئەگەر پێشوازیەکی باش لێ بکرێت و هەروەها خەلکانێکی زۆر لەم app ەی ئەم app ەی بەکار بهێنن دلنیابن کە ئەم app انە ئەبن بە پڕۆژە و هەروەها ئەو دراوانەی کە بەدەست دێنن لە ئایندەیەکی نزیکدا ئێوە ئەتوانن ئاڵوگۆڕی ئەو دراوانە بە هەر دراوەکی تر بکەن بە دۆلار، بیتکۆین، دۆجکۆین یاخود هەر دراوەکی تر و زیاترین قازانج ئەکەن. بەڵام هاوڕێیان هەر وەکو گوتم ئێوە هیچ لە کاتی ئێوە ناگری تەنها 6 سەعات جارێک تۆ ئەتوانی بێی لێرانە claim کلیک بکەی و ئەم دراوەی بەلاش بەدەست بێنی. هەروەکو لە بیداتی ڤیدیۆکەم بۆ ئێوە باس کرد ئازیزان لێرانە تەنها کلیک لەسەر ئەو بازنە ڕەشەیەکەی ئێستا هەروەکو ئەبینن ئەم بەرنامەیە پاش 6 ساعتی تر هاوڕێیان دیسانەوە تۆ ئەتوانی claim ی بکەی و لێرانە 250 دانە دراوی ئەلکترۆنی بەدەست بهێنی. واتە تەنها پێویستە 6 ساعت جارێک لێرانە claim ی بکەی و بۆ هەر claim ێک 250 دراوی ئەلکترۆنی بەدەست دێنی لێرانە زیاتەکە. و هەروەها لێرانە زۆر گرنگە هاوڕێیان کە بۆ هەر referral ێک واتە هەر کەسێک کە بە لینکی تۆ دێ ناونووسی لەو app ەیەکە لێرانە بەشی referral هەیە. کە 500 دانە لەم دراوی ئەلکتڕۆنیای کاتێک کە کەسێک دێ بە لینکی تۆ ناونووسینەکە 500 دانە دراوی ئەلکتڕۆنی TC بەدەست دێنی، واتە زۆر باشە کە لینکی referral تان بدەنە بە هاوڕێکان بە هاوڕێکانتان بۆ ئەوەی بێن کلیک لەسەر لینکی تۆ بکەن و بەشداری لەم app ەی بکەن و بۆ هەر هاوڕێیەکت یاخود هەر referral ێک تۆ 500 دانە لەو دراوی ئەلکتڕۆنیای بەدەست بهێنی. لێرانە لەسەرەوە بۆ ئەوەی تۆ بتوانی لینکی referral ت بدەی بە هاوڕێیانت ئازیزان لێرانە لەسەرەوە لای چەپی وێبسایتەکە هەر وەکو ئەبینن کلیک لەسەر ئەو سێ نوقتەیە ئەکەی invite earn هەیە بەڕێزانم لێرانە کلیک لەسەر invite ی ئەکەی تەنها پێویستە لێرە تۆ copy copy link ئازیزان لێرانە copy link هەیە ئەوەی کۆپی ئەکەی و ئەچی ئەدەیت بەو کەسەی کە ئەتەوێ بێت بە لینکی تۆ ناونووسین بکات و تۆش بۆ هەر هاوڕێیەک 500 دانە لەو دراوی ئەلکتڕۆنیای بەدەست دێنی. واتە زۆر گرنگە لینکی referral تان یاخود لینکی هاوڕێیەتیتان بدەم بە هاوڕێکانتان بۆ ئەوەی بۆ هەر هاوڕێیەکت 500 دانە لەو دراوەی بەدەست بهێنی. بەڵێ ئازیزان بیدایەتی ڤیدیۆکەشم بۆ ئێوە باس کرد کە لێرانە باڵانسی خۆت پێشانەدە و هەروەها لێرانە و هەروەها لێرانە باڵانسی هاوڕێیەکەت پێشانەدە و لەسەرەوە کۆی گشتی باڵانسی ئەو دراوەت پێشانەدە کە تاکو ئێستا بەدەستت هێناوە و کاتێک کلیک لەسەر دراوەکەیەکە لێرانە بەڕێزانم کاتێک کە بوو 100% واتە wallet تەدەتێ لێران هەروەکو بەخۆیان ئاماژە پێ کردووە کاتێک کە گەشتیە 3000 دانەی تو ئەتوانی ئەو کات ئەم بەرنامەیە بەشی wallet ی زیاتەکە وە تو ئەتوانی دراوەکەت ڕابکێشی بەڵام ئێوە تەنها کار بکەن کو بکەنەوە هەر کاتێک کە wallet ەکە هات من ڤیدیۆەکەی دروستەکەم بۆ ئەوەی ئێوە بتوانن دراوەکەتان ڕابکێشن. بەلێ ئازیزان هەر وەکو بۆ ئێوەم باس کرد زۆر بە ئاسانی ئێوە ئەتوانن لەم app ەی هەر 6 ساعت جارێک 250 دانە دراوی ئەلکتڕۆنی بەدەست بهێنن بەڵام بۆ ئێوە کاتێک کە 6 ساعتەکە تەواو بوو ئازیزان لێرانە واتە 6 ساعتەکە تەواو بوو و کلیکت کرد دیسانەوە لێرانە چالاک نەبوو ئاگادار بن لێرانە TC energy هەیە کلیک لەسەر TC energy ەکەی یاخود ئایکۆنێکی زەرد دەدەتێ لێرانە کلیک لەسەرەکەی و یەک ڕیکلامە بینی و دواتر لێرانە بۆت چالاکە بێ. بەلێ ئازیزان هەر وەکو لە بیدایەتی ڤیدیۆکەشم بۆ ئێوە باس کرد کە هیچ لە کاتی ئێوە ناگری 6 سەعات جارێک بێن و 250 دانە دراوی ئەلکتڕۆنی بەدەست بهێنن ئەگەر بوو بە پڕۆژەیەکی سەرکەوتوو ئێوە ئەتوانن بە کوکردنەوەی ئەو دراوانەی لە داهاتووەکی نزیکدا زیاترین قازانج بکەن لەوەی دڵنیابن. ئەگەر خوا نەخواستە نەبوو بە پڕۆژەش هیچ لە کاتی ئێوە ناگری واتە ئێوە هیچ سەرمایەتان دانەناوە و هەروەکو گوتم لە چەندین app کە من لە ناو channel ام داناوە بەشداری بکەن بۆ ئەوەی ئەگەر یەکێکیشیان نەبێت بە پڕۆژە چەندیان ببێت بە پڕۆژە و ئێوە بە کۆکردنەوەی ئەو دراوانە لە داهاتووەکی نزیکدا زیاترین قازانج بکەن. ئیتر لەو بەشەی هاوڕێیان شتە گرنگەکان هەر وەکو گوتم wallet یش هەر بەشی wallet ە کە هێشتا زیاد نەبووە بەشی تەلەگرامەکەیانە کە بچی و لەوێ join ببی کە پێویست ناکە تەنها ئێمە پێویستیمان بە بەشی invite هەیە واتە بەشی referral و و هەروەها wallet. و لێرانەش بەڕێزانم کاتێک کە گەشتە 30هزار دراوی ئەلکتڕۆنی بە قسەی خۆی app ەکە واتە تۆ ئەتوانی دراوەکە ڕابکێشی و هەر وەکو گوتم کە هاوشێوەی ئەم بەرنامەیە سێ بەرنامە چوار بەرنامەی تر هەیە کە من لە ژێرەم ویدیۆی دانم لە description ی یوتیوب بۆ ئەوەی ئێوە بەشداری لە هەموو app ەکان بکەن و لە هەموویان دراوی ئەلکتڕۆنی بەدەست بهێنن. بەلێ بەڕێزانم بۆ ئەوەی ڤیدیۆکەی زۆر درێژ نەکەمەوە پێم وایە شتە گرنگەکان لەناو ئەو app ە بۆ ئێوەم باس کرد پێویست ناکات چیتر ئەم ڤیدیۆی درێژەی پێ بدەم هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بووبێت هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ یا لە channel ی یوتیوبم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر app ێکی تر بەرنامەیەکی تر و هەروەها فێرکارییەکی تر هەمووتان بەخوای گەورە سپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.